وەک مرۆڤی سەرەتاکانی ژیان لە نێو دارستانەکان بە تەنیا دەژیت. ئەم ژیانی پێ خۆشترە تا تێکەڵبوون بە مرۆڤایەتی ئێستا. عومران ناسراو بە ئەبو ڕیشە وەرزش بووە بە بەشێک لە ژیانی لە نێو سروشتدا. تەنیا جریوەی باڵندەکان نەبێت گوێبیستی هیچ شتێک نییە. ئەڤ جل و بەرگیت ئەز دکەمە بەر خو ئەو شێوازەیل من دیار ڤەدگەڕیتەڤە بۆ کونەکان قەدیمەکان یانی بێژە پێش 3000 ساڵ 2000 ساڵ هێشتا قەدیمتر وەڵایی دارستانێ جار زانیت ڕۆژانە ڕیاضە دەکەم خواردن خواردنی چوی ئەز دخۆم هاتن و چونەکە ئەز زێدە دکەم ناو دارستانێ بۆ سەحەتە مرۆڤش باشە مرۆڤ مرتاحە چیای. هیچ شوێنێکی بۆ خەوتن و مانەوەی بەردەوام نییە، لەگەڵ ئەوەشدا هیچ کەرەستەیەکی سەردەم بۆ ژیانی بەکار ناهێنێت. هەر ڕۆژە و لە سوچێکی دارستانەکان خۆی دەبینێتەوە. ئەوەی دەست بکەوێت چ ڕۆک بێت یاخود گۆشتی باڵندە و ئاژەڵەکان دەیخوات. بە گوتەی خۆی کەسوکارەکەی زۆر هەوڵیان لەگەڵ داوە تا دەستبەرداری ئەم ژیانە بێت، بەڵام ڕەتی کردووەتەوە. ئەف خۆرنێ چۆی کو ئاست خۆم گرێدای ناو وەرزۆڤە وەرز گە وەرزێ فەرقە جودۆ جودۆیە خۆ هەی نوکە وەرزێ بەهۆرێ مەیتەی گیۆیە ئێتکانگرە کۆریە ئسترکە چورینە مۆریژوکە ئەڤەنە گیۆیت بەهۆرێنە ئەڤا ئەم هەمیۆت خۆین وەکی دی بوو وەرزێ پۆیزێ و بوو وەرزێ زڤستۆنێ ڤە کەزانە، گیشکەن، کروسکەن، بەڕینە وەکی نوکە دیار ئەڤەش بەڕینە بۆ ڤە وەرزەی خاس زڤستۆنێ ئەم دخۆین بەس ئەو نیە کو تو بێژەی ئەس خەلکۆت ڕەڤم نە بەس بۆ من ژینگە خوشترە دارستانێ بیت چیای بیت بۆ من ناڤ ژینگەیە خوشترە کو بۆ مەسەلێ چما ناڤ خەلکەکێ دا. دارستانە چڕەکە بۆ بۆ ماڵی یەکجاری عومران. تاکە کەرەستە کە پێی بێت بۆ بەرگری لە هەر گیاندارێک شمشێرێکە کە پێش هاتنی بۆ دارستانەکان دروستی کردووە. ئەو خەڵکی شاردەی دینارتەیە لە سنوری ئاکرێ و دوای تەواوکردنی خوێندنی ئەو بڕیاری داوە کە بە تەنیا بچێتە نێو دارستان بۆ ئەوەی تا مردن لەوێ بمێنێتەوە. دیار جەمال بۆ دەنگی ئەمەریکا، دینارتە.